ئەوی خی گەورە و بەخشمدا ئازان خۆشەویستان خۆشحالین لە بەرنامەیش تایبەتدا لەگەر کەسایەتێکی ناسرا و کەسایەتێک کە لەوە ناسراتم بێوی بناسیێنم یەکێکە لەو کەسانێک کە ماستەر و دکتۆرا هەیە لە سەگەشت و گوزار بێمە بێگومانی مەستا لە وەرزی بەرە وەرزی بەهار دەڕۆین لە کەش و سروشتێکی جیاواز دەبین لە وەرزەکانی تر کە ئەو وەرزە خۆی لە خۆیدا مرۆڤەکان خوێنیان دەجولێ هەست و زەوقیان زیاتر دەبێت لە ڕووی ئەوەی کە بچنە دەرەوە گەشت بکەن بێگومان دکتۆر نەسرەت توانیتی چەندین وڵات بگەڕێەوە شارەزایەکی باشی لەو گوارە لە ڕۆ میوانداری دەکەن لەو بەرنامە تایبەتەدا بۆ ئومێدین سولەیەک ببینین دکتۆر بەخێر بێ خۆشحاڵم دکتۆر کە بە شێوەیەکی جوان یەکەم کەسە لە کوردستان ئەو پلە و شادەی هەبی جگە لەوەش سیمایەکی ڕەسەناتیت پێوە دیارە دەست خۆش بەخێر بێ دکتۆر حەز دەکەم دکتۆر خۆت پێناسە چی خۆت بکەیت بە کورتی من پروفیسۆری یاریدەدەر دکتۆر نەسرەت خۆشناوم ماستەر و دکتۆرام لە گەشت و گوزار وەگرتێ لەسەر سیستەمی ژمێریاری دارایی ولادەشم شەقڵاوەیە لەوێ لەدایک بووی مە ساڵی 1965 سەرکەوتووبی ئینشاءاللە ئێستاش مامۆستای زانکۆمە لە زانکۆی سەلاحەددین کۆلێژی بەڕێوەبردن و ئابووری سەرکەوتووبی ئینشاءاللە شەقڵاوە خۆی سروشتێککە بووچی کوردستان ناسراوە لە شوێنێکی باش لەدایک شەنسەکی باش دەبووە دکتۆر بابگەڕێنەوە سەر ناخی بەرنامەی تایبەتەکەمان کە ئەویش گەشت و گوزارە ئایا گەشت و گوزار تاسەم بۆ مرۆڤ پێویستە وە لە ڕووی سروشتەوە چەند مرۆڤ دڵخۆش دەکا وە گۆڕانکاریەکە لە ژیانی خۆی کاکە هوشیار گەشت و گوزار سەفەرکردنە بە شێوەیەکی وشکانی یاخود دەریایی یاخود ئاسمانی یانی هەر ئینسانێک پێویستە لەسەری ئەو کەشوهەوایی خۆی بگۆڕی لە ئێرهاق بێتە دەرێ خۆی لە خۆیدا مرۆڤ کە ماندوو دەبینەوەی بژێوی ژیانی خۆی پەیدا بکا بەڵام لە هەندێک کاتدا دەبی ئەو زەوەی خۆی بگۆڕی تاکو ئەو ماندووبوونەی بەحەسێنی تۆوە ئێمە لە گەشت و گوزارکە حەدیسیشی لەسەر بخۆی لە دینی ئیسلام یانی جەوگۆڕین باشە لە بۆ سەحەتی ئینسان یعنی ئەمن بەبیرم دێ لە هەفتایەکان کە دکتۆر لە بۆ نەخۆشی دەنووسی دەیگوت بڕۆ زەوی بگۆڕە تووشی نەخۆشی دەویست قەلب یان تووشی کەعبە دەبوو یان تووشی دڵڕاوچێ دەبوو دەیگوت بڕۆ زەوەکەی بگۆڕە یعنی تووشی خەمۆچەیەک دەبوو زەوەکەی پێدەگۆڕ لەگەڵ زەوگۆڕینە یەکسەر چا دەبوو ئەمە هانای لە بۆەوەی نەدەبرد یعنی عیلاج هەبوو ئەو دەرمان و ئەو شتانە بنووسی لێ دەهاتناوەی ئەم ببیرم دێکە لە هەشتاکان من لە شەقڵاوە بووم لە ئوتێل یەک ئوتێل هەبوو لەوێ ئەو خەلکە دەهات بەتایبەتی ئەوانەی جنوب بوو ئەوانە هەتە کوێتیەکان دەهاتن یعنی دەیانگوت ئەمە هاتینە شوێنێکی ببینین شوێنەکەی بگۆڕین کە نەمان دیت بیسەرن زڕاچێش بی لۆی ئاگامان لە سەحەتی خۆمان نەمینێ برێن بەرەو باشی بڕۆین سەحەتمان بەرەو باشی بڕۆن یان گۆڕانکاریەکە لە ڕووی تەندروستی وایش و ئەو جۆ دکتۆر دەمەوێت بێمە سەر لایەنێک تر کوردستان چاشن شوێنێکی شیاوە بۆ گەشت و گوزار بەڵێ پێت وایە چ بکرێش زیاتر پێشکەوی ئەو لایەنە ئەو جۆ خۆی لە خۆیدا ئێستا کوردستان چوار فەسلی هەیە بە ئەمری خوای گەورە هەر چوار فەسلی لە بۆ گەشت و گوزار دەست دەدا ئێستا دەبینی مەسەلەن ئەمە هاوین و زستان و بەهار و پاییز هەر چوار فەسڵ سێمانگ سێمانگا وا دابەشکراوە دەتوانین ئەمە ئیستیفادە لێوەربگرین لە کوردستان لەبەرەوەی شوێنێکی دڵڕفێنە ئەگەر باسی وڵاتان بکەین ئەوانەی کە خاوەنی نەفتیش بوون مەثەلەن ئیماراتە ئوردنە مەثەلەن لوبنانە بەڵام ئیعتیمادی کولیان لەسەر گەشت و گوزار دەکرد لۆ شوێنی سەرنج ڕاچێشیان هەیە شوێنی ئەثەریان هەیە شوێنی مەسەلەن ئەو شوێنەی تێدایە کە بتوانی سەرنج یەکێکی ڕابشێشی ئەو ئەشکەوتانەی تێدایە لۆیە کوردستان ئەگەر ئیشی تەواوی لۆ بکرابایە ئێمە ئێستا کە دەڵێین کە عەرەب دەرێ لی نەبدا من الان ئێستاش هیچ نەبوو ئێستاش دەبی دەست پێ بکرێتەوە ئێمە نابی شەرەر بین بۆەوەی کە تووشی ئەو بین لەبەرەوەی خوای گەورە ئەو هەوایەکی زۆر ڕێکوپێکی وەمە بەخشیە یعنی ئەو چیا سەرکەشانەی مە ئەمە وڵاتەکان کە گەڕاینە یعنی خۆی لە سویسرا دەکا سویسرا ئەو شوێنانەی هەیە بەڵام پێویست دەکەمە کە دەڵێ کۆڵەکەکانی گەشت و گوزاریمان لاوازە یاخود ژێرخانی ئابووریمان لاوازە چونچی ئەمە ئەگەر بێت تو باسی کۆڵەکەکان بکەین یعنی ئێمە لە سێ تۆر دەبی قسە بکەین لەسەر ئەوەی گەشتیار کە دێتن لەگە شوێنە ئەسەرەکان ئێمە بەچی بەناو بانگین لەگەر ئەوانەی کە مەسەلەن ئێمە چۆن پێشوازیان لێ بکەین ئەو وڵاتی کە گەشتیاری لە خۆی جەزب دەکا ئێمە گەشتیاری دەتوانین ڕابشێشین زۆر بە ئاسانی دەتوانین ڕابشێشین ئەو شوێنانەمان هەیە کە بتوانی ئەجنەبیە چونچی ئێمە ئەگەر باستەوەی بکەین کاکە هوشیار مەسر هەندێک وڵات هەیە گەشتیاری ناوخۆ بە گەشتیار حیساب ناکا ئێمە هەتا ئێستا لە کوردستان بگرە لە عێراقیش لەسەر گەشتیاری ناوخۆ دەژین ئەوە یەکێکە لە خەتەرناکەکانی باری ئابووری ئێمە چونچی دراوی بیانی دەبی بێتە وڵاتی کە دراوی بیانی بێ دەبی ئێمە گەشتیاری ئەزنەبی ڕابچێشینە ئەو وڵاتی گەشتیاری ئەزنەبیش دێ دەوێشتە چی نەدید بیبینی لەبەرەوەی پارەی خۆی بە هەدر نادا یعنی دەوێ ئەشکەوتە چی ببینی ئەشکەوتی لەو زۆرەی نەدید بی دوێنێ من
هوكو رسناتي وكو كلتوري خومن هدوين باب يعني كباس يوم لقى كرقوت ما وش كوتان اللاي جوندا كي خومن اللاي خوش ناوتي يعني سن أش كوتي شيء بوم الجمار بس دس أش كوتان إيش بكين كردستان دبوجيتو قلت زادة إلونا شو بب في عند السياح ناس تصور دبي حكومة يريم دبي تبكى شويني لوبا أو لبرو كده نج الخاني آبوري ألمانا كده ألمانا يبقى أصلاً بقاتوه من ببيرم دل أش كوت سيمينار ما ذكرت وركشوب للسيمينار لا لا أشكو ذكرنا بس في سبيل أشكو تكيف خلك كيف ناسيني يعني أول زور دوري خويه أو زمان بس عندك أشكو تكير قوتي 15000 سنة مر مرومالات زيد بيتو لجندي ما لا أوي أشكو تشي خميري يعني هو بناء وكيلو من هنا كحكومة لاني بيوان درجان لما دبي بسي بدو أشكو تبقري بزاني أشكو تلا كين درا شون شويني 15000 مرومالات بيتو كاتي رجيمي بيشتركا يعني كأزيتي كردية دا ديجو هم ما خومن لوي دنا ديجو دهاتين لوروي شوينك وان دب وعوي دروس كراو كسك نازاني تعجب الدمينة ديجو بس بزاني إنسان وان ده درج نبوا ميكانيك وها نبوا بري قادر وها بوا وان دروس كده ديجو شوية شو هاي ورقتيا بس إيوه بس يبيني ألمانيا كيستا أولا ناو ألمانيا بايان لناو بريطانيا بايان لناو الصين بايا وانا ده وان لي ذكر ك بعرف رد داتن أو شوينا يعني ده ببيتان قبسي أو شوينا أنا ببيني من خلاتي هولير كما اسمان كرديا لدو زارو ستوية جنوه وابو خلاتي هولير دبوان ببليد بچو بها جورو بديد بها اما استفاده ما لكر بلا دهاتك هي بلان بداخوا هم عراق بشيوية چي قشتي كردستانش بتايبتي بس بوينة بس بدهاتي نفط او كردستان نازدارا كباشورو ناوراست عراق هاوينان دين ايرا يعني براستي جوكي دا كورن لزستانان ببيرم دي لحفتها كان بس بو خليس كان دهاتن لنا وبفر رسمي لنا وبفر بقرن يعني لا ولاتاني تريشه يعني قشتياري زستاني بيدلين او هندك يعني الشار لهمو ولاتك بناوبانق بو قشتياري زستانا هندك شاري ترهي بو بهار بكاري دين هندك شاري بو هاوين بكاري ديني اما استاش هيتمن هاوينة تو دلرزي اقرب سيلاك شومان و حاج يومران و اولاك بلام اوشتانا نكراو براستي اوهي قشتار دهوه قشتار دهوه بپارا چي كم رفاهيته چي باش ببيني اوش ابوري اقتصادي دكا اما زور زال كردواري بداخل پيدن رزيلا بلام نا ابوري لوه بسات دولار پنس روش ببيني تو او بخوي وا يعني كامي انتهار دروز دكن پروفن لعالم لدوشوينة چوا دكرن اوتيلة چي دبين نوا كام هوتيل هرزانه بزماعي دسن غرفه چي دگرن اوان دانو شوينه كان ببينه دانو سن وينه بگرن لگر اشكوتك لگر اشكوتي شانه در اما زور زار بس باش اشكوتي شانه در ماكيديا ورا شوينه ديني كان ايني كان خومن سيركا يعني شيخ سو رحمان مان هي بابلين لشغلاوا سالانا مسيحي اسلام دسن سري مسيحي ولاتاني درو دبي والي كان بيتن ببيني كتاريخي يعني مثلا شوينه چي ميجويا بخوي گشتياري بچي بپيش دگوي کاک وشیار با ثقافت با پیش دکوی با مناخ با پیش دکوی با شوینی میجوی با پیش دکوی اوانا همی دولمند کردستان یعنی بلهم لانی پیوندن لو لانانا شته چوان نکردیا المانک یکسر لگر خزانه کی بتای بتی اوانا پیرجنی پیرمردکان دگرن لای اخبار لمیدیاکان یعنی اما بس لمیدیاکانش که میدیاکانش رولی خو نه بینیا میدیاکان دبی وام کن او قلاته لروالب کا بریتانیا کجیل راگر يعني هر أزنبي جيلي راقب بريده بي إلا بسين أو قلاتي ببين كشاش هزار سار پيش داينيا كسلطان الزفري بيرن ببينين لهاولير إيوانا شويني آينينا يعني أما شويني وامان هي يعني مرخدي شيخ عبدالعزيز لأقرأ لا لو شوين أنا يعني أما دلين كشوين كي لسليماني قلاتي شويني أسري زورا أما دبي إيش لسروانا بكري لسروي بكي تون دراوي بياني بيتيرا لبريوي دراوي بياني بيستا إما بكاري ما نوند زور بوا لگر او اجدا سین کری کاری بیانی من هینای تا اولان تی پاری ما دبا تا درو لگر او نبونیش اما ایسا لسر وینا دبینی خو من توشی پاشا کود کردی لموسا دبی اما بین کار لسر و بکنه موجوا کسیری او بحاری کردستان بکا دبی بی حکومت سیکتری گشتو گزار ببو جینی تو اما دلین هم موسا هم مو کابینه کن لهشت کابینه روی حکومت دبی لأولیاتی کارکانی خوی دابنه بلام بداخوا عراق بخويل اولوياتي كاري خوي دانانا تنها نفتي عندنا نفتيش دري لنظري اقتصادي دري هر ولاتك بس بس بي بدا هاتي نفط اخيري توشي كاري سدبي ايما توشي كاري سبوي نستا با عراق وب كردستان لو دبي اواني لاني بيوندارن بين سيكتر كاني دي بوجنو سيكتري بازرگاني ماني سيكتري كشتوكال ماني سيكتري گشتو گزار ماني من بپي وي كپسپورم لوي ایما پروپوزالی زور به هزمان هبو کس اکنی لیمان ور بگری که بی دینه
پش بس نبین به دهاتی نفت چون چه اول انتانه که دلیم نفتی انه پش بستن به دهاتی گشت و گذار او نمونم لوهی نای اسپانیا هجارترین ولاد بو لأوروپا لساری حفته کان هجارترین ولاد بو ایست خوی لطوپا که دبین تو پیشوازی دکه لپنزا ملیون گشتیار اوش هندک زاره ما لانی پیوندار بایی خوان توشی شرر دکن که که وشه دلین اما شروع آجاو مانه و لانی سیاسی مشکل مانه راست سیاست ربطی هی با گشت و گذار بلا ما گره توش تیه که چان ارضیت لو رخصاند اتو گشتیار جذب کردیم ایسا گشتیاری ما زور بی زوری نزانی که اتی خوی که یابانی کن ده هاتن وان دکر تصویر یان دکر و ویدیو دگران و یابان و یان دگران و کوریا وانا در چون دیانگو تخلقه که کردستان فرقیه لگر عراق راست عراق تقین و تعداد دکره و همو روشه زلام ده کجرتن زلام یا سر بریه پشانی اوانه انده ده لیخباره کن خطریاتی لو مدروز دکر بلا ما من زور زر با یعنی لانه پیوان داره کن ما اگه در کتو که که لره میدیا کن واب کن هول بدن امنو امانتی ام کردستانه بگوازنه ولی با ولانتان که نترسه بیتیره از ده هولیر سلیمانی ده هک گرمیان مشکل ما نیه لسای سری پیشمرگه لسای سری زیروانی لسای سری آسای شیرمی کردستان بلا ما تو لو ندخوسته لو او تلکانی مثلا تا هفته پینزی داخره چه سببا من دزانم که پی اندالین واما که بلا هم دبینی لمصلحتی هندک کز دادره راستان رای دگرین لسروی بو من دهاتی گشت و گذار لوی دینم چندی گشتیاری زور داخلی او ولاته بکم پاره فرده دا تیرا و تیرا کانه من دباتی اوی زیاد کم چون چی یکی که لعناصرگانی گشت و گذار شوینی حوانوه دبی دابین بکره من ببیرم ده لانی پیمانده دگو خیمه من دابش کردی لیس ولاته کنی خیمه دابش بکره بسه گشتیار دبی بی به هوتل استال موسکو که که وشار خوی لپنس هزار جور داده هوتل من حتی استا لدو ست و سی و پنس جور زیادر منی لکردستان هوتل او کاری زیا من با مستثمر اوانی و بر هنری از نبی نم هنانه ایره با مستاتا حالا گرم دا کردن بلا هم لکوتای دا من استفاده دا کرد هوتلی وام لو دا کردن استاد سوی ما هنگاریا بلگاریا سویسرا دا سی هوتل اتو حزه که لو هوتلی بیخواره لبروی زور شتی تی دا دا توی بسی زوره مطعمه کان ببینی مزبح کان ببینی جوری تی دا با $50 جوری تی دا با $30 بجره امکانیتی خود نیه توشتی و او هوتل جوری با $300 او همان لخل چی کرد کسی که نوری به تو اما بلو همان کرد لو هل که من لبو چند کسی اک بیلو ولاتی که دلیم اولادم شقلاوه من ما اول سرگلی لخل شقلاوه بکم ما اما جور من دگر لسر بحر لسر دریا باور بکا با $100 لناو دریا شوی با $100 لشقلاوه لترسی مار پیتو ندا $150 دیدائیه او روزانه که کار ها بو ایستا هر یان گرتو بزانه بیکاری چند زور بو بابزان این گنزه که من اگر جیرفانی بگره بابزان 15,000 ایره جیرفانا لو من نکر خلق سرای بگریتن به تیره دبی همو آسان کاری که چند لوب که نتوا بی امن باو شقلاوی بنازم دا چی خاپک توی اون دا چود دا ایده با 10,000 او کابره چون دا گره تو بیده با 1,000 دینار توی سه زوره تو زوره او زده چی لانه کاندی یعنی لبروی یک لانی گشت و گذار مزداقیتا مزداقیت دبی بی رازگو بی اتو استا گشتیاری ولاتان سون با پیش کرد ترچیا لسال 2013 گوتی زیادرین گشتیار لحریم کردستان هاد بون بو زز بیانده که رازگوی لگر یعن انترنت پیشان داده داره داده چه کام جور کام اوتیل او اوتیل که او جوره که تی او مصبح کانتی او مطعم کانتی خلاف نیه لوی ستایی چی خلاف ها بو تو او گشتیار زارش که ناس تو من دیم لیره فیری لگشتیاری دکم یعنی والله بچای خوم دیتی تم لکرد ناوشه تو کرد ملتی که زور عاطفیه کرد ملتی که یعنی باور ناکم ازیتی خلچی بده بلام لجر قلات زور زمن لانی پیوندار ما دار کردی تو گشتیاری خو ما عربه کان هاتینه او برانا و چی برای من هاتیه فیل یان لیکد لیان ده لی اگر درم که کاک لی مدا چون چی او بگره تو شهر خو دره ته خلچ نسن فیل تان لی دکن موبایلی دایته با 200,000 موبایل نه کارتونی کامل حتا اولای چوهاتی تو ایش نکرا سن شونی خو د گواز تو با 5-6 که سن و استی چن لی بدن کاک لوکل توری مده فوتنی لو سیما شهر مته یک ددی او زه او که شهر چون دغه رته زار چتر پولیسی گشتیاری من قسم له سر کړی پولیسی گشتیاری دبی هبی پولیسی گشتیاری دبی زمان بزانی کاتی که از نه یک فیری له دکری عربی بلای کی دبی بزانی انګلیزیش بزانی خراب نیا لبره من له سنتر شارکان ولاته کان لیم پر سیتن زمانی دره ما سنو اجنسیک به او زمانانه دبی فیر بین او زوانه دکنه پولیسی گشتیاری موتیان زیاتر دده امتیازات یاند دده بلا من له پولیسی جیر قلاتم پرسی که تو
چەند زمانی دەزانی گوتی وەڵام عەرەبیش نازانم ێ باشە کە عەرەبێک لێ بدرێ یان شتیان لێ دزی کوتێ بگەینی برێ کاکە شتیان لێ دزیمە ئەوانەمان هەموو باس کردیا بەڵام کاری لەسەر ناکرێ بەداخەوە بەداخەوە نەفتەکەش نەمادەی ئێستا چ بکەین با ئەو بەهاری استغلال بکەین بەهاری ئەو کوردستانەی ئەو زستانەی کە دەچین لە لای ئەوەی ترفلیکی دا زیاد کەین لۆ یەک دوو ترفلیکم هەبی لۆ یەک چاوی لاندم هەبی لە سلێمانی ئەو زەبێن بە نرخەکاندا بڕۆ یعنی ئەمە بە خۆمان ئیستیفادەمان لێ نەکردین عایلە هەدەیە لە هەولێر بستە چاوی لاند یعنی بلیتیان بە گراندانە بە شێوەیەکی وا ئەتوو نەتوانی بچی مەطعەمە دەتوێ بچی عایلەی خۆت ببێ مەطعەمی نانە چیرۆ بکری کەیفت بە خۆت بێ ناتوانی یعنی نرخەکی وات لێ وەردەگری ئەو زێگەشتیاری ئەچ نەبی چۆن دەوێری بێ من لە سووریا زۆر جار باسیۆم کردێ لە سووریا ئەگەر هاتوو سووریا وای لێ نەهات بە تووشی تەنگژەی سیاسی نەبا یەک گەشتیار ناتە کوردستان لەبەرەوە لە سەنتەری ناو شام دیمەشق دەچوین خانووی مجەهەزمان دەگر بە $30 $30 ئەتوو دەچیە لاذقیە و ئەو شوێنانە ئەو ڕەفاهیەتە دەدیت لە مەدینەت ئەلعابەکان شارە یاریەکان والله بە پارەیەکی کەم هەموو خاو خێزانت ئیستیفادەیان لێ دەکرد ئەمن ناوێری بستەمان زی دیلانت یعنی ڕاستە دەرە $5000 دەچیە ژوورە هەموو ئەوەکان با با شتێکی تری بۆ بکەین کاکە جەست بیان بکەینەوە هەموو ڕان کرد ئێستا هەموویان ترساینە چۆن بیانگەڕێنینەوە وەرە پرسمان پێ بکە وەرە ڕێتان لۆ دابنین بەڕاوێژ و بە دەست خۆش بی دکتۆر قسەکانت زۆر جوان و بە خاڵ خاڵ دیاریت کرد نرخ ڕۆلی خۆی هەیە شوێنە شیاوەکان بە جوانی پیشان بدرێن ڕۆلی خۆیە پێشوازی زمانزانین ئەو خاڵانە زۆر بە گرنگی باس کرد دەست خۆش بین چی لەسەر کەسەکانی کە دەستناو شوێنانە چیان لەسەر بیکەن بۆ نمونە بابرێن یەکە چوێ چکاک دیاری دەوێ بستە شەقراوە یان دەوێ بستە شوێنێکی گەشت و گوزار چی بی لەسەر تاکی کورد پێویستە کە دەستە شوێنەکەن بەڵێ ئێمە یعنی بە تایبەتی ئێمەی موسڵمان کە دەرێن ئەمە جارێ خۆمان ئەجنەبی باوەڕ ناکەم ئەو خاکەمان لێ پیس بکە بەس خۆمان پیسی دەکەین یعنی ئەوانەی گەشتیاری ناوخۆنە لە دەرەوە با بڵێن دێن لە باشور و لە ناوەڕاستی عێراق کە دێنێ ئێرە بەڕاستی دەبی ئەمە خۆمان بە خاوەن ئەو ماڵە بزانین کە ئەگەر شتێکی فڕێدا پێی بڵێ لەبەرەوەی من لە ئەڵمانیا بووم وەڵاهی شتم فڕێدا یەکسەر پشتی منی منی گرتی ئەڵمان گوتی لۆ فڕێت دا ئێمە کەسمان خۆمان بە خاوەن دانانێ کەسمان وەلامان نەماوە لەوە وڵاتە ئەوە کاریسەیە ئێمە دەبی وا بکەین یعنی ئە بە تایبەتی ئەوانەی کە دێن گەشتیاری ناوخۆ یاخود ئیرانیەکان کە دێن یاخود هەر تورکە دێتە ئێرە دەبی ئەمە وای لێ بکەین خۆمان پیشان بدەین کە خاوێنین بەڵام ئەتوو وەرە لە ڕۆژەکانی نەورۆز و بۆنەکان وەرە بڕۆ خواردنی هێناوە مەنزەر دۆڵمەی هێناوە پاشماوەکان لەوێ فڕێ دەدا کورەکانی سەقافەتت کە سەقافەت کار بۆ لە خوا ناترسی بۆ دەڵێ ئە نەظافەت و منە لیمان لەوانەیە دوو سعات لەسەرەوەی قسەی بنووسی لەسەر نەظافەت و منە لیمان بەڵام خۆی پیس و پەرۆخە یعنی ئێمە دەبی شەرم لە خۆمان بکەین کاکە بۆ چی حکوومەت بۆ ئیش بدۆزینەوە یعنی ئەوە مردنیە لە بۆ ئەمە بەنگلادیشە گوتی دەرێ تەلەفۆنی کردووە لە ماڵی خۆی گوتیتی لە وڵاتێکم ئەوەندە خۆشە ئەوان بتڵی ئاوی دەخۆنەوە فڕێ دەدا منیش لە پشتیان هەردەگرمەوە ئەوە کار و کاسبی منە دەرێ یعنی ئەوان ئەوها بێ عەقلن گوتیتی بەڵێ زۆر بیان ئەوها دەکەن یعنی بەداخۆ بۆ بەبێ عەقلمان دابنێ بۆ بتڵی ئاوەرە ئێمە لە زانکۆین زانکۆ کەس مەنبەعی عیلم و مەعریفەتە دەبی لێ سەقافەت بڵاو بیتەوە بڕوا بکە هەفرەی تەخەرروجمان کردیە بە سەدان هەزار بتڵ فڕێدرایتە ئەو سەرزادەی باشە چۆن یعنی چێ بێ فێرمان بکە ئەوەش ئەمریکا بێ فێرمان بکە ئەڵمان بێ فێرمان بکە نەخێر ئێمە بە خۆمان دەبی لە خوای گەورە یەکەم جار ئێمە ناومان موسڵمانە بۆ من لەگەر کەنیسە حەزم لێ ڕەسمی بگرم بۆ مزگەوتەکەی پیس دەکەی ئەو مزگەوتە ماڵی خوایە دێ سەری خۆی لە ملی دەشوە ئەو فەقیرەکە بابەوە نەکەی کرێکارە هاتێ لەوێ پێی خۆی دەشواتنەوە ئاوی بەردەداتەوە وەڵاهی لەوێن دەرێوانیە لەوێن دەرێ هەموو ئاەت و حەدیسەکانی مەجێ بێ زێ دەکەن ئەو مزگەوتە بۆ وایە گولە بە ڕۆژەی خواردووە دێ تەمەشا دەکەی موچە وەردەگری تەنکە لەوێن دەرێ ئەو موچەی وەردەگری بە ناوی مزگەوتی خاوێن بکات تۆ لەوانەیە هەفت کەس موچە وەردەگری لەوێن دەرێ وەرە مزگەوت جێزکە چی کارەبایی لێ نادا خاوێنی ناکاتەوە بۆن ئارەقەی لێ دێناو مزگەوت یعنی بەداخەوە لە ماتی ئەوەی لە خوای گەورە بترسێ ئەوانە ترسیان نییە ئێمە دەبی کە چوینە دەرەوە لایانی پەیوەنددار دەیانگوت ئەلاگەمان تەوزیع دەکرد لەسەر خەڵکی وەڵاهی خۆم جێم لێ بووە ئەم ساڵ $20000 ئەلاگەمان دابەش کردووە بۆ ئێمە چین ئێمە بێ عەقلین ئەلاگە بۆ دابەش دەکەی کاکە من پاشماوەی خۆم هەردەگرمەوە لە ناو سیارەی دادەنێم تاکو دەچمە شوێنی مەبەس دەوێن دەرێ دای دەنێم کاکە باخوا لێت ڕازی بێت بەس لە خوا بترسێ یعنی لەوە مەترسی یەکێک بتبینی ها سیارەی دەکاتەوە فڕێ دەداتە دەرەوە کا سەقافەتت یعنی بە دەوڵەمەندی فەقیریش نی ها زۆر فەقیرم هەیە بەڕاستی پاکو خاوێنە دەوڵەمەندیشم هەیە ملیۆنێرە پیسە
لێرە ئەنە پەلکە مۆزی فرە دەدا دەستە تورکیا ئاگاتان لێبێ ئەمە لە تورکیا نەها کەستی فرە نەدا هەی خوا بتگری هەی بە قوربانی کوردستان بی لۆ کوردستان پیس دەکەی لۆ ئەو ژینگەی تێک دەدەی لۆ دانیشتیە ژینگە پیس دەکە لە من یعنی ژینگە پیس بوون سفر قینی لگه جینوساید تو جینوساید دیده که کاکا کوتون از نبید که زگره ده چشی کاکا وشیال شوینی خوی هز زگره چشان لقل بالغی زگره بچشی غرامه ده کری ده زگره ده چشی اگل یه ناگره نه موماره کاکا تو عقلی بکار بینا تو جینگه تک دیده یعنی امن زگره نه چشم با تأثیر تندرستی من ده که وانا همو مشاکیلا دکتر قسکان زور پربا پیستی خویتی ما وی برنامه کبرو کوتای در وادمی دو ابسر کم چن ولات دبینیا بله لو ولاتانی بینی چ زیازک دبینی وان کارتوری مو اون والله اما یعنی باور نکم لکردی عاقل ترو لکردی زیرک تر بی بس بدا خو لگر یک خو خورین لگل یک وانا کن اما بس ببستی او خاکی بپارزین او فرق کی ام اوان متقدما اوان پاریان هه و کوی ما عاقلین ایما عاقلین بەڵام بە دوو شتی تافێک کەوتوین بە دوو ئەوەی کەوتوین دژایەتی یەکدی دەکەین کەلتوری خۆمان ناگوازینەوە کە کابرایەک دێت تێرا من دەچمە ئەڵمانیا دەبی بزانم شتە باشەکانیان لێ وەرگرم من 5 ساڵە ناو ڕووسەکان بووم ڕووسەکان فێریان کردم چۆن خاکت خۆش بوێ چۆن لە دوو پۆست نەگەڕی بۆ پۆست وەرگرتن ملی خەڵک نەشچێنی بێی ئەو وڵاتەی ببوژێنیەوە چۆن گەشت و گوزار بەرەو پێش دەبەی من یەکەم پسپۆریم وەرگرت لە زانکۆیەکەی کە تەمەنی 97 ساڵە لە ئوکرانیا دەمین اختصاص بوو لە ئۆکرانیا وەرم گرت پازدەمین اختصاص بوو لە رووسیا یەکەمیشە لەسەر عێراق یعنی بە منیان گوت ئەکیدە تو دەبێ وەزیری گەشت و گوزار لە هەرێمی کوردستان بابەشتم پێ بوو بەڵام ئەتوو لێرانە دەبی ئەمە بە خۆمان لە جوان بگەڕێن کاکە وەرن ئەمە شتمان پێ دەمێ ئەو وڵاتی ببوژێنمەوە پێویستم بە پۆست نییە بەڵام شتم لە ناخدایە دەمێ ئەو کوردستانە والێ بکەم پشت بەس نەبین بە نەفت بەسە کشت و کاڵی ببوژێنینەوە کانی کشت و کاڵ لەوێ دێهات هەیە کاکە وشیار مطعم جیدان او دهاتا فی سبیل اخواردنی او دهاتی خلق دست او دهاتی دهات دبو جیتو دهات نه لیر خلق دهات تاکسی کریا ایشی تاکسی دکا منیشک بخیو کنی لبیر چوی تو مرو مالات بخیو ناکاتن لبری اوی من ماست لنا او دهاتا که خوما بین لحفتا وشتا کان اما اعتمادی کلی ما نسبر برهمی ناو خوبو ایستا من لالنجیم لچند دریلو دیل پاکستان با موادی حافظه دا پشت همو من توش سرطان بوین بس چیتر دەمەوێ کەلتوری ئەو وڵاتەی بەهێز بکەین زۆر دەوڵەمەندین کورد دەوڵەمەندا کورد کاتی کە نەورۆزە با هەموو ڕۆژەکانی نەورۆز بی وەچی نەورۆز ئەوجە دەزانی کورد چەند یەکترییان خۆش دەوێ چۆن جلوبەرگەکانی دادەپۆشیتن بڕوا بکە هەموو وڵاتان حەسوودی بە کورد دەبن بەڵام کورد پشتبەیەک نابەستن خۆخۆرین دژایەتی یەک دەکەین یەکێک زیرەک بی بە هەمووان لێی دەدەین لە خارجوانیە لە دەرەوە من ئەو لەوان فێر بوو کە هەموویان لەسەر دەستی خۆیان دایدەنێن وەرە تو شتت پێە پارەی لەبەردەستی دادەنێن دەرە وەرە ئیبداع بکە بزان چت پێ لۆمان بکە با ئینزارم بدات ئەگەر هاتوو بە 3 مانگی گۆران کاریم نەکرد بڵێ تو خەتات هەیە دەی بەس قسەت هەیە و کردارت نییە ئێمە هەموو کابینەکان وەزارەتمان هەبووە کانی گەشتیاریمان کا گەشتیاریمان نەڵێ شەڕە شەڕ نییە لە وڵاتان لە باشووری ئەفریقیا شەڕ و یعنی پێکدادان و هەموو شتێک کرا بەڵام گەشت و گوزار ئێستا بە 3 ملیۆن 4 ملیۆن پێشوازی لە گەشتیاران دەکرێت لە ئۆکرانیا مایەزال ناکۆچی هەیە لە دوسێ شار لە 3 ملیۆن تا 6 ملیۆن گەشتیاریان لۆ دەچی لۆ بە نرخی هەرزان بە پێشوازیەکی گەرم و گوڕ ڕێزگرتن لە غەریب بەوەی خەلکیان زەزب کرد ئێستا بڕۆ دەرکەیان لەسەر پشتە بەس بڕۆ بزانە ئوتێلیان لەسەر دەریایە بە 100 دۆلارە یعنی 100 دۆلار لەکنەوان 100 دۆلارە من ئێستاش ئوتێلم هەیە والله ئێستا هەرزانی دەکەین تازە چۆن هەرزانی دەکەیت تو خەڵکت ترسان دەبی میدیاکان بێن برێن وەرە کاکە ئەمە نەمانزانی ئێستا بەخۆماندا چوینەوە لە ئوسترالیا کابرایان کاتبووێرە لە ئوتێلی 5 ئەستێرە نانی خوار بوو لە گەرانەوەی پێیجان هەیە نووسی بووی باد برێکفاست های پرایس یعنی نرخیەکی گرانە نانی بەیانیشان خراپە ئێ خەڵک چۆن دێتەوە جارێکی تر دەبی پێدا چوونەوە بکرێت دەبی متابعە بکرێت لەسەر ئەو کارانە و ئەمە هەموو داواکاریم لەلایانی پەیوەنددارێ بەسە چیتر بەسە بە ڕقام ئەوەندە گەشتیارمان لۆهاتیە لە ئەسلی شوانە بی ئەگەر من 3 ملیۆن گەشتیارم هەیە دەبینە موچەکەی من بدەن مادا من ئێستا نزیکە 7 دەفتەر و نیوم لای حکومەتە ئەو پاشەکەوتە چۆن دەدرێتەوە قەرزەکان چۆن دەدەینەوە عێراق ئێستا دەزانی 133 ملیارد دۆلار قەرزارە عێراق دێ ئێستا تەشقەر بابە ئێستا تو وەرە هەموومان دەبی ئەوە کەمان چاپ بکرێتن ئەو قەرزارانە چۆن دەدەیەوە دەبی سێکتەرەکان ببوژێنیەوە ئەگەر هەر لە سەنەفت دەبی
قرب سری ملت کدبی بکن. دکتر قصه کانت با شکر بیزور خوش ریکن شایستن پر با پیستن دمی دو قصه دو کانال رسمی بینرانسیل و پیدوای چپ کنی مجزیاتر گرنج بوله اند. بله امن دعوای لهمو میدیا کند کم کلوکالی بی یا خود آوانی آسمانی نه من دعوای لید کم مندوبن تندیش تی خرب کن لب اوی او کلتوری ایم بگواز نوا که خلق دیت ایره یعنی وابکن میدانی بنی و برون ناو خلق بزنه کشتیک فرید داتر او سر زوی برنامه کنه بیا راستن برو خی بگیر بره بو اده کشتا کم بکنه عیب هیوادار وزارت روشن بیری گرنجی بو لوکالانه بده براستی اول همو مالک دی بینن اما بس چی تر بس بو خومان بی بالانی کرتی تایبتش بو جنینو حکومت سوما نمسا و تلك لس لشين كرابو برواته بي بس احمد جيشتيني يعني ريغا خطر خطر نبو لبروان همو فارستني او دانا موان على تور بقري بيجرنتو بلا ام كتشوما قلتم تشي دي تيرك هكا قلت يا ما سي سال زرر ما انكرت بلا ام حكومه زرر لي جاي مجمار بلا ام استا ايما زري بدا دينا حكومه من دريم جرنجي بيبت هر وزارتك ايوا كانال كان ناخونا رسانو كلتوري كردي دغوازنو بو ناو ناو و دروش بو اگر بو هر همو کردستان بی کار چی پیروزا وزارت روشن بیری د بی یارم چم ده که پروپوزال د وزارت روشن بیری هم یان کوب کوا برنامه یک دانه موحد بی بتوانی لسر بهاری کردستان قصب کن بتوانی لسر پیزبونی جینگ قصب کن همو من روزانه ده ده قصاری گه ایشی لسر وب کن هر کما روزانه ایشی لسر نظافت من الایمان کن کاکا پاکو خانی به پارز کاکا دبلیو سی لا مزگوت بو اپیسا بولا کنیسه خاوینا شرم له خومان باب کین وکوم مسلمان دستکان خوش بی دکتور سرکوتو بی برزی ان شاء الله موفق دما اله خدمت کی دکتور د بینی مو دست خوش بی زو سپاس برزان خوش هستم بم زورات کوتایو برنامه تایبتا کتایبت بو بغشتو گزارو شونه شونه ارکانو خدمت کی دما کلتور زو زو سپاس لو دکتور نصرت به امید هر دم سرکوتو سرفراز بی سپاس لو کاک دیار لچیش که هاوکار مان بو سپاس هم لا کتا استال کر مان خاطر نگر بدل